بله سر رای وی که دو روز پشول پارسگس لمای راگین را به هی نال باریکش و هوا بلام امر ول برای براتی خو پرستی تندروستی سلمانی سنتری پیدانی واکسین به هاولاتیان کرده تا و هاولاتیان دتوان لکاجمیر هشتی بانی تا و کو کاجمیر سی و نیوی پاش نیورو سردانیم سنتر بکن با پیدان و ورگرتنی واکسین کمی دوی نکان تام و دگوازینو است هاولاتیان پیتا پیتا دینه ایرا به وی که واکسین ور بگرن لمجورا رکارکانی پیدانی واکسین دست پیدا کرد دواتر لە ژوورێکی دیکە ڤاکسین بە هاوڵاتیان دەدرێت ئەو ڤاکسینەی کە لێرە بە هاوڵاتیان دەدرێت ئەتوانن هەر سێ ژەمەکە بێت دواتر ژەمی یەکەم و دووەم و سێیەم بەڵام ئەوەی کە ئەمڕۆ لێرە دەکرێت تەنها پێدانی ڤاکسینە دروستکردنی کارتی پلاستیکی لە ئەمڕۆدا ناکرێت ڕۆژانی دیکە لە کاتژمێر هەشتی بەیانی تاوەکو کاتژمێر پێنجی سەر لێوارە هاوڵاتیان دەتوانن سەردانی سەنتەرەکانی پێدانی ڤاکسین لە پارێزگای سلێمانی بکەن و ڤاکسینی خۆیان وەربگرن بەڵام ئەوەی کە ئەمڕۆ هەیە بە هۆکاری ئەوەی کە پشووی فەرمیە تەنها دوو ڕۆژ واتە ئەمڕۆ سپەینێ ڤاکسین بە هاوڵاتیان دەدرێت تا کاتژمێر سێ و نیوی پاش نیوەڕۆ هەرچەندە لە چەند شوێنێکی دیکە لە پارێزگای سلێمانی ڤاکسین بە هاوڵاتیان دەدرێت بە تایبەت سەنتەرێکی سەرەکی هەیە لە کارگەی جگەرە بەڵام ئەمڕۆ تەنیا بەڕێبەرەتی خۆپاراستنی سلێمانی هاوڵاتیان ئاگادار دەکاتەوە لێرەوە هاوڵاتیان دەتوانن بێن ڤاکسین لە خۆیان بدەن و ئەو کەسەشی کە دێت بۆ ژەمی سێیەم پێویستە کارتی پلاستیکی یاخود کارتەکەی دیکەی پێبێت بۆ ئەوەی کە سەلمێنەری ئەوە بێت کە توانی پێشتر ژەمی یەکەم و دووەمی وەرگرتووە بەگشتی لە پارێزگای سلێمانی پێدانی ڤاکسین لە دوای سەری ساڵەوە بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە هاوڵاتیان زیاتر سەردانی سەنتەرەکانی پێدانی ڤاکسین دەکەن بۆ ئەوەی کە ڤاکسین وەربگرن هەرچەندە ماوەی چەند ڕۆژێکیشە بۆ جارێکی دیکە ئامارەکانی ڤایرۆسی کۆرۆنا لە پارێزگای سلێمانی بەرز بووەتەوە بۆیە بەردەوام داوا لە هاوڵاتیان دەکرێت کە سەردانی سەنتەرەکانی پێدانی ڤاکسین بکەن بۆ ئەوەی ڤاکسینی کۆرۆنا وەربگرن و خۆیان لە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا و مەترسیەکانی ڤایرۆسی کۆرۆنا بپارێزن هاوژین جەماژی سلێمانیە دەبێژیتن دە ڕۆژێن بێنڤەدانێژیدا کۆ ئاڤر و سوبەی نەژ بۆ فەرمانگەیان ڤاکسینکردن بەردەوامە